تەوەرێکمان هەیە لەسەر خێزان کە باس لە ڕۆڵی خێزانەکەین لە توانای گەنجانە، یعنی هەمیشە هەر بابەتێک باسەکەین لە سیستەمی پەروەردەیا بێ، لە سیستەمی کۆمەڵایەتیا بێ، لە سیستەمی توانای کەسەکانا بێ، ئەگەڕینەوە بۆ سەرچاوەکەی کێیە؟ خێزانە. ئەگەر تۆ لە خێزانێکی تەندروستەوە پەروەردەیەکی باش کرابیت، ئەتوانی کەسێکی باشت لێ دەربچێت و لە قۆناغەکانی ژیانا سەرکەوتوو بی. ئەگەر لە خێزانێکی باشەوە تواناکانی تۆ بە گرنگیەوە سەیر کرابێ، بێگومان تۆ توانی هەوڵ بەی کاری باشتر و باشتر بکەی. کەواتە لەم نێوەندەیا چەند گرنگە ئێمە وەکو خێزانەکان توانای گەنجەکانمان زۆر بەلاوە گرنگ بێ، هێز و ورەی گەنجەکانمان زۆر بەلاوە گرنگ بێ. من بە یەک نمونەی بچوک ئەگەر میوانەکەشم ئەو پرسیاری لێ کەم، زۆر گەنجمان هەیە لەناو خێزانەکان لە تەمەنی هەرزەکاریە زۆر پرسیار لە دایک و باوکیان دەکەن، ئەڵێ من حەزەکەم ببم بە کەسێکی زۆر وەرزشوانێکی زۆر زۆر باش، یانی ئێمە هەر ئەوە بوو ئەڵێین با ببین بە دکتۆر و ڕێز و خۆشەویستیمان بۆوانە، بەڵام لە هەموو بوارە جیاوازەکانیشا سەرکەوتن بەدی ئەکرێ. با ئێمە گوێ لەو ڕێیە بگرین، یانی چەندین کەسیش هاتۆتە ستۆدیۆکانمان، کەواتە ڕۆڵی خێزان تا چەند گرنگە کە توانای گەنجان بە گرنگیەوە سەیر بکرێ. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز بەڵێن هەورامی و ڕوون و ڕێنماکاری دەروونی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ ئامادەن. فەرموو کاک بەڵێن. بەیانی باش. تۆ باشتر بێ. زۆر بەخێر بێی کاک بەڵێن. باشی بەخێر بێی سەرچاوم. فەرموو. سەلامەت بن. بەخێر بێی کاک بەڵێن. بەیانی باش کاک بەڵێن. بەخێر بێی. سەلامەت بن. باسی ئەوەمان کرد لانە بەوە دەستی پێکرد ئێستا خوێندکاران هەندێکیان لە تاقیکردنەوەکانان ئەمە ئەگەر خێزانێک لە پشتیەوە نەبێ ئەو خوێندکارە ناتوانێت توانایەکی باش پێشکەش کا ئێمە گەر تۆزی گشتگیری کەینەوە خێزان چ ڕۆڵێکی هەیە لەوەی کە توانای گەنجەکان و هەرزەکارەکان بە گرنگەوە سێر بکات و بتوانێت زیاتر پەرەی پێ با. بەڵێ دەستان خۆش بێت تەوەرێکی زۆر زۆر گرنگ و هەستیارە و کاتەکەشی زۆر تایبەتە من لەسەر ناو لیژنەی ئیمتیحانی هاتوومە دەرەوە بەلای بەڕێزتان لەش ساغ بێ. سەلامەت بن کاریگەریی زۆر زۆر گرنگی هەیە خێزان لەسەر تاک وەکو فرۆید دەڵێ لە پێنج ساڵی سەرەتاوە کاریگەریەکان دەست پێ ئەکات و لە هەرزەکاریە یان لە گەورەیە کەسێک کارێکی کرد کە گونجاو نەبوو بگەڕێرەوە پێنج ساڵی سەرەتا ئەزانی کە چیان کردووە ئەو خێزانە ئەگە تۆ background ی خێزانی تاکێک لێک بیتەوە کە زۆر پشتی کەسەکەیان نەگرتووە، بەردەوام سەرکۆنە کراوە، بەردەوام شکێنراوە، بەردەوام کارەکانی بە بچووک سەیر کراوە، ئەو کەسە کە لە نمونەیەکی وەکو تاقیکردنەوە کە ئەچێتە ژوورەوە متمانەی بە خۆی نییە، چونکە لە مناڵیەوە background ێکی وای هەبووە نەیتوان سەر پێی خۆی بوەستێ، بەڵام ئەگەر هەر لە مناڵیەوە background ێکی باشی بۆ دروست کەیت و متمانەی بەیتێ و کارەکانی بەرز بنرخێنی، ئەگەر کارەکە بە پێوەرە کۆمەڵایەتیەکانی ئێمە لاچێت زۆر دروست نەبێت، چونکە مناڵە هەرزەکارە، بەڵام بەرز بینرخێنی و ئاڕاستەیەکی بۆ ئاڕاستەیەکی باشتر، بە دڵنیا تاکێکی سەرکەوتوو تاکێکی بەرهەمدارە. زۆر باشە کاک بەڵێن بە شێوازێکی گشتی ئەمڕۆ ئێمە باس لە توانای گەنجانەکەین و بە تایبەتریش لە نێو بازاڕی کاردا بە گشتی ئێمە چۆن گەنجێک پەروەردە بکەین گەنجێک وا بکەین کە دواجار کۆمەڵگا سوودی لێ ببینێ نەوەکو گەنجێک بێت لە ماڵەوە هەست بەوە نەکات کە چ تاقە و توانایەکی هەیە هەمیشە بە بەردەوام ئەڵێن گەنج داینەمۆی کۆمەڵگایە ئێمە چۆن بتوانین سوود لەم توانایی گەنج وەرگرین لە نێو بازاڕی کاردا نەوەکو گەنجێک پەروەردە بکەین کە لە نێو چوار دیوارا دابنیشێت و چاوەڕێی ئەو کا کە کارەکە خۆی بێ لە دەرگا بات و ئینجا ئەم بچێت بۆ کار. خۆشبەختانە ئێستا ئەم جیلەی کە بەڕێوەیە هۆشیارترن لە چاو ئەوەی کە پێشتر هەبوو. background ەکەی گەڕێتەوە بۆ 10 بۆ 15 ساڵ لەمەو پێش کە سیستەمێک هاتە ناو وڵاتەوە کە هەر کەس تۆزێک خوێنەواریەکی هەبوایە ئەبوایە تاعین کرایە موچەیەکی بدرایەتێ کە سەی ڕەنکی ئیشەکەی یەکەی سەعاتەکانی ئیشکردنی بەرامبەر موچەکەی هاوسەنگ نەبوو بە سەعاتێک کە موچەکی باشی وەرەگرت موچەکی زۆر زۆری وەرەگرت وای لێ هاو دەستی کار و هەلی کار کەم کرایەوە توانای کار کەم کرایەوە بۆیە زۆرێک لە فەرمانگەکان ئێستا سەیرەکەی 10 کارمەندی تیایە لە کاتێک ئەگەر HR ێکی بەقوەتە بێی هەڵسەنگاندنیان بۆ بکا ئەم 10 کارمەندە بە سێ کارمەندی شەکان ئەکرێت. بەڵام دە کارمەندی تیایە ئەم نایکا ئەو نایکا بۆیە لە توانا کەم بووە و ئەمانەن پەروەردەی جیلی دواتری خۆیان ئەکەن و ئەم جیلە کە سەیر ئەکات ئەڵێ من فڵان کەس ئەبینم بە کاتێکی کەم معاشەکەی لە ملیۆنێکە لە 1000 دلارە بەڵام من یەک ئێستا چم بە 500 دلار بیر لەوە ناکاتەوە کە سەردەمێک بوو ئەم خوێندوێتی ئەم هەوڵی یاوە ئەم ئیشی کردووە ئەم ئێستا 1000 دلارەکە ئەبینێ. بۆیە بێ ئێمە هەر لێسەوە ئاڕاستەی گەنجەکان وا بکەین کە بە کەم باشە هەر لەسەر ئەوە کە باسی لەوە کردوتە ئەم خوێندوێتی هەوڵی یاوە ماندوو بووە ڕەنگە ئەمیش هەمان هەوڵی ئەوی یابێ هەمان بڕوانامەشی بێ بەڵام ئەبینی ئەم بێکارە و لە ماڵەوەیە ئەوە بینی مانگی کۆڵک بوجەیە بەڵام سەردەمێ بووە بۆ نمونە مامۆستایەک بە نمونە بینەوە بە کەمترین پارە دەوامی کردووە ئیشی کردووە لە کاتێکا دوکاندارێک سێ ئەوەنی پیا کردووە. باشە. سەردەمە ئەم نەهامەتیەی چەشتووە. چووە لە دەرەوەی شار لە لادێیەکا کە بە دوو سەعات نەگەشتێ، ئەو کاتە لە نەبوونی سەیارە و لەو هەموو نەبوونیەشا ئەو دەوامی کردووە و فلتەرەکانی بڕیوە تا گەشتۆتە ئێرە. بەڵام ئێستا گەنج بەس ئەوە ئەبینێ. بۆ لەبەرئەوەی ئەو background ەمان نییە، لایەنی پەروەردەیی ئەوەمان نییە پێیان بڵێین کە تۆ بێ پلە پلە سەرکەوی. هیچ کەس لە هەلی کارا ناچێ CV بەی بڵێ من بم بە مدیر. یەکسەر بڵێم فەرموو تۆ مدیری شوێنەکەمانی دانیشە. شتی وا نەبووە لە هیچ قانونێکا. ئیلا ئەبێ پلە پلە سەر کەوێ یەکەم جار لە کارمەندێکی ئاساییەوە دوایی بێتە کە بەرپرسی بەشەکەی دوێ ئەبێ ئەمە ڕوون کەینەوە بۆ گەنج. باشە لە چەند ساڵی ڕابردووە ئەم بابەتە زۆر گرنگیەوە سەیری ئەکرا بۆ نمونە گەنجەکانمان وەکو لانا ئاماژەی پێکرد بڕوانامەی هەیە بەڵام بۆ بێ ئیشە ئەمە پرسیارەکە بوو هاتن بە دوای ئەم گرفتەیا ڕۆشتنەوە بوو بەڕێز کاک قوباد زانکۆ و بازاڕی بەیەکەوە بەستەوە بۆ ناوەندێکی ئەکادمی وا گەورە لەگەڵ بازاڕە بۆ نمونە ئەم دوو دەستە تێکەڵ کرێ نمونەی زۆر جوانی تیا بوو کۆلێژی کوشتوکاڵمان هەیە سێکەی چەندین خوێندکار لە کۆمەڵێ پڕۆژەیا بەشدار بوون دوای کارنامەی دەرچوونیان ئەمە بەکارهێنانی گەنجە بۆ تواناکانی هەم دەستی کاری ناوخۆی زیاکە هەم ئەتوانین ئەو ئەزموونەی کە لە بازاڕا هەیە بیبەستینەوە بە ناوەندێکی ئەکادمیەوە شتێکی باشمان بۆ بەرهەمێنرێ ئێستا ئەگەر ئێمە لەسەر ئەم پەیڕەوە بۆ نمونە کەسی نمونەیشمان هەیە گەنجێک هەیە ئەڵێ من زانکۆ تەواو کەم دوایەوە تەعین نابم چی بکەم ئەم پرسیارەکەیەتی پێچەوانەی ئەمەشمان هەیە هەر لەم ستۆدیۆی خۆمان لە شوێنی بەڕێزت کچێکی گەنج هاتووە دانیشتووە وتوێتی من لە زانکۆ توانیومە توێژینەوە بکەم لەسەر بەرهەمهێنانی قارچک ئێستا ماڵەکەم ژوورەکی گەورەم تیا دروست کردووە توانم بەرهەم بێنم ئەگەر ڕێگەم پێ بدرێ شوێنێک ئەکەم و چەندین لە هاوڕێکانم ئەتوانین سوودمەند بین ئەمانەش هەمووی توانان چۆن بتوانین پەرە بەم توانانەیە بەین؟ ئوستاز ئەم بابەتە بێ لە قۆناغی ئامادەیی و ئیشێ سەرکەین ناو مەکتەبەکانەوە تۆ هەر لەو کاتەوە ئەم گەنجە ئاڕاستەکەی ئێستا من ئەم قۆناغەم لای ئیشیان سەرەکەم وردە وردە کەسم لایە سێ ساڵ لەمەو پێش لە پۆلی دوانزە لام بوو ئێستا مەرحەلە دووە لەو کاتەوە بۆی ڕوونکەیتەوە بڵێی تۆ چیتە زانکۆ چوار ساڵی زانکۆ چوار 360 ڕۆژی دەیە 1440 ڕۆژ ئەکات باشە لە 1440 ڕۆژە ئەگەر تۆ ڕۆژی سەعاتێکیش تەرخان کەی بۆ خۆ بەهێزکردن چونکە ئەو سەردەمە ڕۆی لێ بەڕێزتان مەعلومە کە من شەهادەم هەیە دەروونناسیە ئێ دەروونناسم باشە وەرە سەی بازاڕەکە کە وەکو بەڕێزت فەرمووت زانکۆ هەموو ساڵێک ئینتاجە بۆکە چەند دەروونناسی خستە بازاڕەوە بەلایەنی کەمەوە لە کەڵسەکەی تۆ 50 دانی تیاوە بەلایەنی کەمەوە باشە لەناو کوردستانە چەند دکتۆرا چەند دەروونناسی چەند بابەت ئەخرێتەوە ناو بازارەکە سەدان و هەزاران بۆ نمونە کەسێک کە IT تەواو کردووە ئەکرێتە بازارەوە شەهادەی ئەوەی تێتە کە تۆ شارەزای لە IT ە کۆمپانیا هەڵسەنگاندنەکە سەردەمی یەک ناونیشانی نەمایە سەردەمی دوو ناونیشانیە مدەیەک تێبێتە سێ ناونیشان کۆمپانیا کارمەندێکی دوو ئیشی بۆ بکات بۆی معاش و نیوێکی باتێ بۆی بێتە ئەو موچەی ملیۆنەی کە باسی ئەکەین ئەینا تۆ بە یەک ناونیشانەوە بچیت معاشی یەک کەس دەیەنێ معاشی یەک کەسەکەش 500 هەزارە ئێستا بەڵام نا کەسێک IT تەواو کردووە شارەزایی لە زمانا هەیە و ئەتوانێ ئیشی ڕێکخستنیش بکات ئیشی ئیدارە ئیشی سەر خۆی کردووە ئیشی خۆبەخشی کردووە ئێستا بۆیە من case مان هەیە سێ ساڵ چوار ساڵ چاودێری یەکەم پێم وتووە لە هاوینەکە چی فڵان دەورە ئەخوێنی زمان خۆت فێرەکەی لە کۆمپیوتەرە بێ شارەزاوی لە کاتێکە خۆت لە هەندەسەی بێ لەو بوارەیە بڕۆ خوێندنەوەت با بۆ پەروەردە هەبێ، خوێندنەوەت بۆ هەرزەکار هەبێ، بتوانی چۆن ئەتەکیەت و پرۆتۆکۆڵێتی خۆت بەقوەتەکەی. وای لاتەوە گەنجە هەر لە ئێستەوە بیر لەوە کاتەوە چۆن پرۆژە بۆ خۆی دانێ، چاوەڕێی دەستی کەس نییە. چاوەڕێ نییە بڵێم تەخەڕوج کەم و حکوومەت من تاین کە. نا، من تەخەڕوجم کرد ئەبێ من بگەمە ئاستێک کە کۆمپانیا وای لێ بێ من بچمە لای ئەو کۆمپانیاکە شانازی بە منەوە بکا. و منیش کە بوومە کارمەند شانازی بۆ کۆمپانیاوە بکەم بگاتە ئەو ئاستە ئەبێ ئیش لەسەر گەنج کەین کە بتوانێ ئەم 1440 ڕۆژە چیت کرد بۆ خۆت بۆی کە خۆت دروست کەی لەگەڵ بڕوانامەکەتا بڕوانامەیەکی تر شەهادەیەکی تر بابەتێکی تر skill ێکی ترێ هەبێ کە شانازی پێوە بکەی بۆی هەلی کارێ ئاسان بێ CV ەکەت بەقوەت کا چونکە سەردەم سەردەمی CV یە. زۆر باشە کاک بەڵێن بابەتێکی تر هەیە ئەویش باسێک لە بە وردی کاریگەریەکانی خێزان بکەین وەکو تۆ باست کرد تۆ هاوکاری خوێندکارەکانتی لە قۆناغی ئامادەییەوە بۆی کە ڕێنوێنیان بکەیت دواجار چۆن بتوانن هەلێکی کاری باشیان دەستکەوێت و توانەکانی خۆیان زیا بکەن بەڵام خێزان چ کاریگەریەکی هەیە لەسەر کار نەکردنی گەنجان چونکە ڕەنگە زۆر گەنجمان هەبێت هەر چاوەڕێی ئەوە بێت کە لە شوێنێکەوە دابمەزرێت، خۆی هەوڵ نەیات، بۆ نموونە یاخود خێزان بە شێوازێکی تر مامەڵە لەگەڵ ئەم گەنجەیا بکە بڵێ کوڕی فڵان کەس ئەوە ئەو ئیشەی دەست کردووە دەست کەوتووە کچی فڵان کەس لە فڵان شوێن ئیشەکات بۆ نموونە زۆر چاو نەبڕینە ئیش و کاری کەسانی تر تۆ لەسەر تاقە و توانا و وزەی خۆت بتوانیت کارێکی باش بدۆزیتەوە نەوەکو بەراوردکارییەک بکەی لە نێوان ئەو خۆتە. بالضبط. ئوستاز بۆ ئەم بابەتە چینە خزمەتی شاعیری گەورە موفتی پێنجوێنی لە ساڵی 1920 ەکانە پارچە هۆنراوەیەکی نووسیوە یەک بێتی دەرێنی ئیشمان پێیتی بۆ ئەم بابەتە. کە زۆر بە وردی باسی کردووە ئەو کاتە ئەو درکی بە تقریبا 100 ساڵ لەمەو پێشەکان درکی بەوە کردووە کاڵێ هەر بە تیفلی فێری سەنعەتیان نەکردین پێی بژین تەقنە و سواڵیان پیشان داین بۆیە ماڵوێرانە کورد. یانی ئەم background ە پەروەردەیە لە دێر زەمانەوە هەمانە کە بە مناڵی فێرمان ناکەن لەسەر پێی خۆمان بۆسین بە مناڵی فێرمان ناکەن ئیشکەین بە مناڵی فێرمان ناکەن چۆن بیرکەینەوە خۆمان پارە پیاکەین یانی زۆرێک لە دایک باوکانە بین لە دڵسۆزی زۆری بۆ مناڵەکەی هاوینیشی باتە دەورەیەک هەر بیرکاری و کوردی خوێنێ بیر لەوە ناکاتەوە بیخاتە بوارێکەوە کە ئەم مناڵە پارە بناسێ پارە چییە؟ ئایا پارە بەس ئەوەیە کە ئەممەنێ و من خۆشی پێ دەربڕم نە پارە ئەوەیە کە خۆم ئەتوام پێی کەم خۆم ئەتوام ئیشی پێ بکەم زیاتری کەم بیباتە پرۆژەیەکەوە بیباتە ئیشێکەوە سەدان پرۆژە و خول و بابەتی جیاوازمان هەیە بۆ بەهێزکردنی کەسایەتی بۆ بەهێزکردنی تاک لەناو سلێمانیا ئەوترێتەوە بەڵام بەشداریی کەمیان هەیە. ئەبێ هۆشیاری دایک و باوک خێزانەکان بگەینە ئەو ئاستەی کە تاک سەربەخۆ کەن لە هەرزەکاریەوە نە لە مناڵیەوە لە 10 ساڵیەوە 12 ساڵیەوە هەر خێزانەکان ڕەنگە خۆیان ڕازی نەبن مناڵەکانیان گەنجەکانیان لە زۆر بواری جیاوازا کار بکەن وانیە؟ خێزان خۆی ڕێگرە لەوە ڕێگرە لەوە ئەوێ بەس خوێندنەکەی بۆ وازانێ کە شەهادەی بەکالۆریۆسی هەبوو تەواو تەم کوڕەم و شتێکی گرتووە لە کاتێکا وانیە. سەدان کەسمان هەیە لەگەڵ بەکالۆریۆسەکە پێش ئەوەی خوێندنەکەی تەواو کات وەکو بەڕێزت فەرمووی زەراعەی تەواو کردووە بەڵام توانیوێتی پڕۆژەیەکی تر وەبەرهەم بێنێت و لەگەڵیا لە مەرحەلە سێوە دەست پێ بکا بیخات سەر پێ کە تەخەروجی کرد ئەم پڕۆژەی خۆی ئەسڵەن پێویستی بە حکوومەت نیە پێویستی بە کەس نیە ئەوێ خەڵک لای ئەو ئیش کات. زۆر باشە کاک بەڵێن بابەتێکی باس کرد تۆڵی لە ناوەندیەوە دەست بکەین بە بابەتە هەر بۆی کە ئێمە گفتوگۆکانمان زیاتر تۆزێک جیاوازی بکەین ئێمە لە ڕابردووە یعنی ئێمە کە خوێنکار بووین ماڵ و ڕێگەیان پێیان بڕۆ ئیش بکە لەگەڵ خوێندنەکەتا ئەو کاتانەی کە ئیشیشمان نەکرد پارەیەکی کەم بوو بەڵام ڕۆژانەکەی خۆم بە بەڵام فێری کردم کە قەدری چی بزانم دوای ئەوە زۆر کات دایک و باوکمان بە زۆری بردین بۆ لای دارتاشێک ئاسنگەرێ ئەوی پارەی مێرێ بەس با سەیری دەست دەکات بەردەستی بکات بۆی فێری ئیشەکە بێت یعنی بێ ئەوەی تۆ کێشە بکەیت ئینجا سێری ئێستاکە سیتیەکانمان زۆر بووە دایک و باوکەکە وا ئەزانێت زۆر دڵسۆزە بەرامبەر مناڵەکەی لە قۆناغی کێرزەکاریە لە ماڵەوە نایەڵێ بێتە دەرەوە ژووری تایبەتی خۆی کۆمپیوتەر پارەی خستۆتە بەردەم بەس لەبەرەوەی ئینگلیزی ئەزانێ ئەی دوای ئەوە چی بەسەرێ دوای 18 ساڵی ئەگەر ئەمە بەردەوام بێ ئایا گەنجەکانمان بە ئاڕاستەیەکی خراپا ناڕۆن؟ ئوستاز وەکو باسمان کرد ئەوەی بەڕێزت 100% ڕاستە لە چەند خێزانی سلێمانی چەنی ئاوایە؟ بەڵێ. باشە ئەگەر داتایەک leak بیتەوە لەوە چەند نەکاتە 40%یش بەڵام دوایی سی ئەنجامەکەی کیم ئەم شتانە بە کەرتی پەروەردە ئەو کێشەی هەیە کە هەموو کاریگەریەکانی 10 ساڵ دوای خۆی دەرەکەوێت. هەشت ساڵ دوای خۆی دەرەکەوێ. دە ساڵ لە دە ساڵی داهاتووە گەنج دەبینی لەم ماڵەوە کە وەکو بەڕێز فەرمووت بەس ئینگلیزی دەزانێ و بەس شەهادەی هەیە بێ ئیشە یان ئەوەتا بە مەمنونیەوە لە شوێنێکا دایان ناوە کە خۆی ئیشەکەی پێ خۆش نییە بۆ لەبەرئەوەی skill ی لە هیچ شتێکا نییە و حەزیشی بە هیچ نییە و گەنجێکیش دەبینی کە هاوینان ئەزموونی کردووە لای باوکی بێ لای کەسێکی بێ ئیشێکی کردووە هەن لە بوارێکی تا شارەزا بووە سەرکەوتووە و لە دە ساڵی داهاتووە بەرهەمی ئەم ئیشە بینینەوە. ئەبینین کە گەنجەکانمان بەردەوام بۆڵە بۆڵ ئەکەن. ئێستا وای لاتۆ کۆمەڵگا کۆمەڵگایەکی بۆڵە بۆڵکارە. ئەویان لێ دروست کردوین. بۆ لەبەرەی بەس بۆڵە بۆڵ ئەکا من خوێندم باشە خوێندە خۆ چیت کردو چیت کرد لەو خوێندنەیە. بزانین ڕێژەی داهێنانمان چەنە. بزانین ڕێژەی بیرۆکەی جیاوازمان چەنە لەو خوێندنەی کە هەمانە لە زانکۆکانە. هەتا بە ماستەریشەوە کە سەیری داتاکانەکەی لە ماستەریشە داهێنانە نیە تۆ. ئیتر کە خوێندن کەواتە خوێندن نابێتە هەموو شتێک ئەبێ کەسەکە خۆی ئیش لەسەر خۆی بکات خێزان هاوکاری بێ لە هەرزەکاریەوە وەکو بەڕێزت فەرمووت لە ناوەندیەوە تا گەورە هەبێت. باشە کەواتە بەڕای بەڕێزت کاک بەڵێن لە ئێستایا بۆنمە ئەو گەنجانەی کە نایانەوێت کار بکەن نایانەوێت بچنە بازاڕی کارەوە دیارترین ئەو هۆکارانە چیە کە وای لە گەنج کردووە کار نەکات بۆ نمونە ڕێژەی بێکاری زۆر بێت گەنج حەز بەوە بکات لە ماڵەوە بێ کاری خۆی نەبێ ئەمە پەیوەندی بە چیەوە هەیە؟ ئوستاز گەورەترین کێشە کە ئێمە هەمانە لەگەڵ گەنجا شەرم کردنە بۆ لەبەرئەوەی بە مناڵی فێریان نەکرد وەکو شاعیرەکە فەرمی بە مناڵی فێریان نەکردین ئیش کەین و پێی بژین فێریان نەکردین پارە چۆن پەیا ئەکرێ تۆ گەنجێک بێنە لە 23 ساڵی 24 ساڵیە بڵێ بڕۆ بازار دەستگێڕیە بکە بڕۆ شاگردیە بکە بڕۆ لە شوێنێکە هەتا لە ڕووی نایە بچێ داوای ئیش کات. ئەم کێشەیەمان یانی تۆ لەگەڵ ئەوەی لە تەمەنی مناڵیەوە فێری لە تەمەنی مناڵیەوە فێری بکەی نەک بیخەیتە ئیشەوە باشە فێری بکەی کە ئیش هەیە بازار هەیە ژیان هەر لەسەر من نەوەستاوە تۆ بە یەک ڕێگە ئیلا بێ پارە پەیا کەی ئەگەر ئەم ڕێگەیە نەبوو بەدیلی هەیە فێر بێ خۆی دروست کات مەرج نییە کاڵێن ئیش کا بچێ تەواو تر چایچێتی بکا نا. مەرج نیە بچێتە بازاڕەوە. بەرچاوڕوونییەکی بێتێ کە بۆ نموونە دەستەوسان نەبێت دواتر. کە ئێستا سەردەمی پڕۆژەیە، سەردەمی کۆمپانیایە، بزانێ لە کۆمپانیاکە، لە ئۆفیسێکا بزانێ ئیش کات. زۆر دایک و باوکی هۆشیارمان هەیە خۆشحاڵان من زۆر دڵخۆشم پێیان کە گەنجەکەی بات هاوین لە کۆمپانیایەک دایەنێ ئەڵێ کاکە بەس لە بەردەستی خۆتان دایە وەرەقەی پێم دیو دیو کەن. وەکو بەڕێزت فەرموو بۆی ئاشنای ئیشی کۆمپانیا بێت دوایی کە یەتەوە بۆ لاماڵ مامۆستا وەڵاهی ئینشەڵا من بڕیارم ماوە کە گەورە بووم خۆم کۆمپانیایەک دانێم ئەم فکرەی لە کوێوە بووە خۆ من ئەگەر دە سیمیناری بۆ بکەم سەدان کتێبی بەم بیخوێنێتەوە نابێتە ئەوەی کە خۆی ئەزموونی کردووە ئەزانێ پارە چۆن پەیا بێ ئەزانێ کۆمپانیانی چی ئەزانێ ئیدارەیانی چی. باشە ئەمە باسی خێزانمان کرد ئێستاش ئەبینین بە خۆشحاڵیەوە با دیوێکی جوانی گەنجانیش پیشان بەین من زۆر دڵخۆشەبم کە ئێستا خانمانیش هاتوونەتە پێشەوە چەندین کۆفی زۆر جوانیان کردۆتەوە بە تایبەتی لە شاری سلێمانی لەگەڵ کوڕە گەنجەکانە بە هاوکاری یەکتر کارەکەن ئەمە وای کردووە کۆمەڵگا هۆشیاریەکێ بێ کە لە ڕابردووە ئێمە مان و کچ بۆ نمونە بەو شێوازە قساکرا خۆر ئاوا بوو نابێ لە دەرەوە بێت ئێستا بە خۆشحاڵیەوە کاریشەکەن و پیشەیشیان بۆ خۆیان دۆزیوەتەوە و کۆمەڵگاش بە ڕوویانا کراوەتەوە. کەواتە کۆمەڵگا تا وشیار بێت ئەتوانین ڕێگە بە گەنجەکانمان بەین سەربەست بن لەو کارە جوانانەی کە ئەیکەن. بە دڵنیایەوە ئوستاز وەکو وتمان background ی پەروەردە دە ساڵە. لە پێش 2012 و یانزە ئەوانەوە تەعیناتێکی زۆر هەبوو، خەڵک چاوەڕێی پارەیەکی زۆر بوو لە حکوومەتەوە لە کەرتە گشتییەکانەوە بۆی کە بە ئیشێکی کەم ژیانێکی لای بژی. دە ساڵەکە تەواو بوو ئێستا وردە وردە بیر کاتی ئەوەیە تر خەڵک بیرەکاتەوە کە نە ئەبێ خۆم شتێ بکەم چونکە سەردەم بەم شێوە ناڕاتە پێشەوە ئەگەر من هەروا بڕم ئەدی خۆ تاعینات هەر نییە خۆ کۆمپانیا هەر منی ناوێت کەواتە با خۆم پرۆژەیەک دانێم سەردەم سەردەمیە وردە وردە خێزانەکان ئەو هۆشیاریان هەیە کە ڕێگە بە گەنج بن چونکە زانێ ئەو سەردەمە بەسەر چوو ئەو کاریگەری بەسەر چوو ئەگەر بیتە سەر لایەنی پەروەردەی پەروەردەی زۆر دروستمان هەیە لە وڵاتە پێشکەوتووەکانی بۆ نمونە وەکو یابان کە هێرۆشیمای بەسەر هاو لە 1945 دوای ئەوە هەستایەوە یەکەم ئیشی ئەوە بوو چوو لە دایەنگە و لە بنەڕەتیا بابەتێکی دروست کرد بە ناوی شاری کیدزانیا شارێکی وەکو مەدینە ئەلعابێکی دروست کردو بەڵام پەروەردەیی مناڵەکان ئەبەنە ئەوێ لەوێ تۆ بۆ خۆت عملەی خۆتە هەیە پارە وەرەگری ئەچتە ناو ئیشەکەی تۆ حەزە لە ئیشێک کوژێنەوەی بڕە سەیارەی بۆ دروست کردووە و ئیشەکە لەو بوارەیە ئەم فکرەی وای لێ سەدان وڵاتی دەوروبەری وەکو مالیزیا وەکو بەریتانیا وەکو وڵاتەکانی تر چاویان لێ کرد و فکرەیان وەرگرت و دروستیان کردوێتەوە ئێستا لە زۆر وڵاتە ئەم بابەتە هەیە ئێمەش وردە وردە خەریکین ئیشە سەرەوەکەین کە مناڵ لە پەیمانگاکانەوە لە دایەنگەوە فێری ئیشیکی و ئاڕاستەیەکی بۆ ئیش کردن. باشە کەواتە ئەگەر ئێمە بێت و مناڵ و گەنجانمان بەم شێوازە پەروەردە کرد ڕەنگە دواجار نەبەسترێتەوە بۆ بڕوانامەی کەیەتی چونکە ڕەنگە زۆر کات گەنجمان هەبێ مامۆستا بەڵێن باسی ئەو بکا بڵێ من چوار ساڵی زانکۆ شارەزاییم لەم بوارەیە بەدەستهێناوە ڕەنگە هەر بە دوای کارێکا بگەڕێت لەو چوارچێوەی خۆیا بۆ نمونە لە بڕوانامەکەی نەیەتە دەرەوە کەواتە ئەگەر بێتو لە تەمەنێکی مناڵی ئێمە فێری مناڵ و گەنجەکانمان بکەین ئاشنا بن بە بازاڕی کار و بە هەمەجۆری کارکردن ئەو وەختە ئەو گەنجە بەس بە تەنها بۆ ئیشە ناگەڕێت بە ڕای تۆ؟ بە دڵنیایی ئەو کاتە فێرە بێ کە پێش هەموو شتێ فێری ئەوە بێت چۆن پلەکانی بەرز بێتەوە ئەگەر ویستی بگاتەوە ئیشە لە کوێ گاتەوە ئیشە ناچێ ڕاستەوخۆ بڵێ من هاتووم من ئیدارەم تەواو کردووە من لە ئیدارە زام هاتووم بمکەن مدیری ئەم کەناڵە شتی وا ناڵێ. ئەڵێ یەکەم جار لە سکرتێریەکەوە دەست پێکەم لە درگاکەوە وردە وردە پلەم بەرز دەبێتەوە وردە وردە چێتە سەر چێتە سەر تا ئەوەی خۆی بگاتە ئەو شوێنە و فێرێ بێ لە ماوەی ئەم چوار ساڵی زانکۆیە چی چاندووە دوای بەرهەمەکەی دوورێتەوە چەند زمان فێر بووە چەند شارەزای لە کۆمپیوتەر شتێکی تریش هەیە ڕەنگە زۆر کات ئەو کۆمپانیا و دامەزراوانەی کە داوای وەرگرتنی کارمەند دەکەن ڕەنگە ڕاستەوخۆ باسی ئەزموون بکەن ئەی ئەم ئەزموونە گەنجێک کە تازە بڕوانامەی بەدەستهێنا و تازە تەخەروجی کردووە و ئەزموونەی لە کوێ بوو، کەواتە گرنگە دامەزراوە کۆمپانیاکانیش دەرگایان واڵا کەن بۆ گەنجانەی کە یەکەم کاری کاریانە کە دەستیان ئەکەوێت ئوستاز وانیە؟ ئێمە باسی ئەکەین ئەموو جا من ناڵێم کەیسم لایە پێی ئەڵێم ئەڵێم ئەم هاوینە چی ئەکەی ئەڵێ مامۆستا بە تەمامی ئیسراحەت کەم نا ئیسراحەت مەکە ڕۆژانە چوار سەعات لەسەر گیرفانی خۆت خۆ تۆ خوێندنەکەتەکە لەسەر گیرفانی خۆت بوو هەر لەسەر گیرفانی خۆت لەسەر سیستەمی کە ڕۆشتی بۆی خۆت دروست کەی چوار سەعات بڕۆ فڵان کۆمپانیا بڵێ من وەکو خۆبەخشی هاتووم بزان چ کۆمپانیای درگا ناکاتەوە چ کۆمپانیایەک بڵێ وڵا وەرێ ناگرم گەنجێکە مەرحەلە دووە لە بەشی IT ئەڵێ هاتووم ئەزموون وەرگرم هاتووم لێرە گەنجێکە لە بەشی دیزاین هاتووە لەگەڵ ئەم کامێرەمانانەی ئەڵێ من هاتووم سەی دەستان کەم فێر بم کام لەمانە ئەوەنە دڵی ڕەقە و ئەوەنە شتەکەی لا قورسە وەڵا ڕێت نایەم لەگەڵ ئەمە ئەزموون وەرەگرێت سێ مانگ لە بەردەستی ئەم کامێرەمانە ئیشەکات بۆ هاوینی داهاتووتر هەلی کارێکە بینێ ئەڵێ من یەم وەکو یەدەک بەس کرێ ڕێگاکەم بەنێ و هەقی خواردنەکەم بەنێ و کوردەواری ئەڵێ بەس بە نانەسکی ئیشەکەم لەگەڵتا ئەمە دوو هاوینی کردە ئەزموون بۆ خۆی. لە هاوینی سێیەما کە تەخەروجی کردووە ئەزموونی شەش مانگ ئیشکردنی هەیە. هەموو شتەکان ناسێ. ئەو کاتە کۆمپانیا بە ئاسانی ئەڵێم ئەو کاتە کە چێتە مقابەلەوە ئەڵێ من لەو کاتەو خۆم دروست کرد. کۆمپانیا سەیرە کادرێکی زۆر بچووک بەڵام زۆر بە توانا ئیشی لەسەر خۆی کردووە skill ێکی باشی هەیە experience ی هەیە سەیرەکە وەریەگری ئەڵێ خەینە ژێر تێستەوە. بەس بەڕای تۆ کۆمپانیا و دامەزراوەکان ئەو هەلەیان ڕەخساندووە گەنجێک کە بڕوانامەی هێشتا بەدەست نەهێناوە لە قۆناغەکانی خوێندنایە بتوانێت بچێ کار بکات و بۆ نموونە ئەو بەرچاو ڕوونیەی کە تۆ وتت ئوستاز کار نا کار نا ئەچێ لەوێ ئەزموون وەرەگرێ. بەڵێ. ئێمە دەیان گەنجمە ئاوا ناردومەتە ناو کۆمپانیا ناو office ەکان قسەمان لەگەڵا کردوون بەڕێزم ئەم کەسە هاتووە ئەیەوێ ئەزموون وەرگرێ بەس لای خۆتان سەر کورسیەک داینشێن چای پێ بێنن من خۆم وەکو گەنجێک سەردەمانێک کە لە من لە هەولێر تەواوم کرد لە مەرحەلەیەکەوە ئەچوومە پەیمانگاکان باوەڕکە بەزیان ناردمیان بڕۆ سەر جادەی ئاو بێنە بۆ میوانە. ناتم بڕۆ لە هین کولێ ڕۆشتمان بۆ بێ نانی بەینمان لە پەیمانگەکان لە دەوام تەواوم خێرا ڕۆشتم بۆێ لەوێ دانیشتم کلیان ئەمە تۆ درگاکە بکەرە تا مەین زۆپاکەڵ کە بە پەیمانگاکە گەرم بێت تا مەین تەلەبێت ئەو کاتە برادەرەکان گاڵتەیان پێکردم تۆ بۆ کوێ چی کاکەوە چیم پیاسەیەکی ناکاکە من ئەمە بۆ مرتاحترم ئەزمون وەرەگرم دەی لەخوا بەزێ من لە مەرحەلە سێ هەری کاریان نیامێ. کاتۆ ڕێگایەکی چاکە بەشکم گەنجانیش وەکو تۆ باست لێوە کرد بەدڵنیایەوە ئەوەنەی توانیبێتمان لە سیمینار لە social media لە ڕێی قسەکردنەوە گەنجەکان ئاگادارکەم من نمونەی خۆمی بۆ یەنمەوە کە نمونەیەکی زینوو ئەڵێم من لە مەرحەلە سێ هەر ئەو پەیمانگایەی کە ڕۆژ لە ڕۆژان بەس درگام بۆ ئەکردنەوە هەلی کاریان نیامێ ئەوە تۆ بۆ نای لای ئێمە خۆ تۆ هەریەی وەرە شتێکە بۆ حساب بکەین ئەوە ئەوەشمان بۆ بکە لەگەڵیا. ڕاستە. نا ببورە جارێ من لە خۆ دروست کردنام تا مەرحەلە چوار مەرحەلە چوار ئینشەڵا قسە باشە ئەکەین. مامۆستا باسی هەموو ئەم بابەتانەمان کرد بە ئیش کردنەوە چەنیش گرنگە تۆزێ لەگەڵ حەزی گەنجەکانیشا بین یانی تۆ هەر ئیشێکت خۆش بوێ ئەتوانی تیایا سەرکەوی مەرج نیە هەموو ئیشێ بکەیت ئیشێ بکەیت لەوانەیە بڕە پارەیەکی کەمیشت دەست کەوێت بەس لەبەرەوەی کە خۆت تیایا مورتاحی خۆت خۆش دەوێت ئەتوانی تیایا بەردەوام بیت و تیایا سەرکەوی چۆن بتوانین ئەمە بکەین ئێستا تۆ مامۆستایەکی بەڕێزی خوێندکارەکانە هانەی بڕۆ بۆ ئەم شوێنە بەڵام ڕێگەش بە بەوەی کە ئەم حەزی لەو شوێنەیە یاخود نا لەگەڵیا ئەگونجێ یاخود نا وایە یان نا ئەمە تا چەند بابەتێکی گرنگە کە ئێمە بتوانین لەگەڵ حەزی ئەوانیشا بین. ئوستاز ئێمە کاڵێین لە بنەڕەتیەوە لە دوانزە سیانزە 14 ساڵیەوە لەم تەمەنەوە گەنج بخەرە ناو بازاری ئیشەوە با شت ببینێ ئەو کاتە چاوی ئەکرێتەوە ئەو کاتە دەرفەتی پێنج ساڵی لەبەردەستایە تا ئەگاتە زانکۆ پێش ئەوە خۆی یەکلای کردۆتەوە من ئەچمە چ بەشێک ئەو کاتە گلەیەوە ناکا وەڵا دەرەجەکەم ئەوە نەبوو بۆیە لەوێ ناوم هاتەوە بۆیە ئێستا من لەوێم نا هەوڵی ئەو دەرەجەیە ئەیا ئێستا من تەلەبەی دوانزەم لای پلانیان بۆ دانێم یەت بۆ لام یەکەم قسە ئەڵێم چەند تەوێ دەرەجەی چەند تەوێ یەکەم قسە ئەڵێ مامۆستا نەوەتم ئەڵێم بۆ چیتە وەڵاهی نازانم بۆچی با بیێنم خوا گەورەیە دەی خوا گەورەیە ئیش وا ناڕوا بۆیە زۆر لە مناڵیەوە زۆر لە بنەڕەتیەوە لە ناوەندیەوە فێری کەی بیخەیتە ناو ئەو کاتە خۆی فێرە بێ ئەم ئیشە تاقیات نا ئەمە بەدڵ نیە چێ بۆ ئەوە لەوێ مدەیە چێژ وەرەگرێ دوای بەدڵی نیە چێ بۆ دوای خۆی ئەزموونی کرد خۆی بڕیارە باشترین بڕیارە. باشە ئێستا زۆر ئاسانکارتی تر هەیە بۆی کە گەنجان بتوانن بیگرنە بەر ئەوسا لە ڕابردووە ئەبوایە تۆ دوکان و شوێن بە شوێن بگەڕێیتە تا ئیشێکت دەست ئەکەوت ئێستا بە دەست خۆتەوە مۆبایلەکە چەندین ڕیکلام بۆ شوێنەکان ئەکرێ ئا چەند من چەند گەنجێک ئەبینم خۆیان کردووە بە تیمێک بازاڕێکیان دروست کردووە لەناو تۆڕە کۆمەڵایەتیەکانە یانی جل لە دەرەوەی وڵات هێنن ئەیفرۆشن و ئیتر کچ بێ لەگەڵ کچەکانە مامەڵاکە کوڕ بێ لەگەڵ کوڕەکانە مامەڵاکە سێکە بازاڕێکیان بۆ خۆیان دروست کردووە ئەمە ڕێگایەکی ئاسان نییە کە تۆ دەست پێکێک بێ بۆی کە پێش ئەوەی هیچێک پارەیەکیشت بەدەستەوە بێ بتوانی کارێک بۆ خۆ بدۆزیتەوە. ئوستاز ئەگەر تاک بیەوێ ڕێگا زۆر زۆرە نە پێویستی بە دەستمایە بەس پێویستی بە فکرەیە پێویستی بە ئەزموونە پێویستی بە لێهاتووییە پێویستی بە جورئەت و بڕیاردانە. ئەم گەنجە من دەیان گەنج ئەناسم هاتووە 20 وەرەقە 30 وەرەقەی قەرز کردووە کە لە کاتێکا خۆی هیچی پێ نەبووە دەستی کردووە بە ئیش دوای بەڵام توانای ئەوەی هەبووە جورئەتی ئەوەی هەبوو ئەم قەرزە بکات وتی ئەیەمەوە هەر نەبوو نەبوو ئەچم کاکە شاگردیەکەم و قەرزەکەم و دوای دەستکەم بە ئیش وەکو خەڵکە لە سفرە دەست پێ یەکەمەوە ئەم جورئەتەی هەبوو بۆ لەبەری background ێکی هەبووە پێشتر ئیشی کردووە ئەزانێ ئیش چۆنە ئەڵێ هەر نەبوو ئەچم شاگردیەکەم بەڵام تاکێک کە تا زانکۆی تەواو کرد تا ئێستا پیاڵەیەکی دانەناوە بۆ هیچ کەس تا ئێستا ئیشێکی نەکردووە قورسە بەلای وازە تەخەروجی کرد تەواو تۆ بەشی هەندەسە تەواو کردووە و کڵاوێک تێنێ بڕۆ بەسەر و کرێکارانە بسوڕێرەوە شتی وامان نییە. زۆر باشە کاک بەڵێن وەکو کۆتا پرسیاری من لێرەوە تۆ چ پەیامێکت هەیە بۆ خێزانە ئازیزەکان بتوانن ڕێگا خۆشکەر بن بۆی کە گەنجەکانیان لە بوارە جیاوازەکانەوە کار بکەن بچنە نێو بازاڕی کارە و مەرج نییە بە یەک بابەتەوە کە ئەمان بیانەوێ لەو با لەو بوارەیا کار بکەن بە تەنها بە دوای کارا بگەڕێن لەو بوارەیا لێرەوە تۆ چ پێشنیارێکت هەیە بۆ خێزانەکان؟ ئوستاز وەڵا پێشنیاری ئێمە دایم بۆ دایک و باوکان لە مەکتەبەکانیشا کە یەن. پێیان ئەڵێینەوە بەرپرسیارەتی بخە سەر گەنجەکە خۆی، چونکە سەرەنجام ژیانی خۆیەتی، دایک و باوک و خوشک و برا و کۆمەڵگا و مامۆستا بۆی نامێنێ. 10 ساڵی تر ئەمانە هیچ لە دەوری نەماون، خۆیەتی بە تاقی تەنیا ناو کۆمەڵگا و ناو هەلی کارە، ناو ژیانە. بۆیە پێیان ئەڵێین بەرپرسیارەتی بخەرە سەر خۆی. ئەخوێنی بۆ چی ئەخوێنی؟ ئەگەر بۆ چیەکەت وەڵامی بۆ چیەکەت هەیە بڕۆ بخوێنە. ئەگەر ناخوێنی بۆ چی ئەخوێنی؟ ئەگەر وەڵامی بۆ چیەکەت هەیە و موقنیعە و ئەتوانی ئەزموونی کەی، بڕۆ جوابی بەرەوە بۆ خۆت سەرکەوتوو بە لە ژیانی خۆتا. یانی بەرپرسیارەتی بخەینە سەر خۆیان وردە وردە دەستیان لێ بەرین تاک لەسەر پێی خۆی بوەستێت تا ئەوەی تاکێکی سەرکەوتوومان هەبێت. دەستەکانت خۆش بێت زۆر سپاس بۆ ئامادەبوونت سپاس بۆ ڕێنمایەکانت دەستت خۆش بێت سپاس. ماندوو نەبی زۆر زۆر سوپاس بۆ تۆ.